بە یادی سەرۆقولی چاومانە سەرۆقولی لۆ دەکەی سەرۆقولی کورە مەیکە گەرمەکەوە. تەبعەن ئەو ئاوازە لە عەلی زیرەکم جێ لێ بووە تەواو. بە یادی عەلی زیرەکی. قوربانت بم بۆرە. یارم پێی وتم وەرە وتم دێم بەس ئەوڕۆ نا شێت و دێوانەی کردم ئەبەم کراسە ماڕۆنە ئەوانەی بەدوات کەوتون خانم گیان سەرەڕۆنە زۆرانێک بەدوات کەوتون وەک کلێنس و پەڕۆنە قژی ئی بۆ خۆشناوی هەر هەمووی زەلی و ڕۆنە قژی ئی بۆ خۆشناوی هەر هەمووی زەلی و ڕۆنە ئیزدیحام دروست مەکەن کاکە لەبەر کۆرۆنا واللە لەبەر کۆرۆنا. چاپ چاپ. سلەیمانی ڕۆشەنبیرم سەرت ناچێ لە بیرم هەولێر هۆلاکۆ بەسێن ئەڕبیل ئەمان کولشی زێن ڕەحی ماوە تا شۆرا و ئاخ کەرکوکی فڕۆشراو فرمێسکی چاو ئەزرینم ئەی ڕانیەی ڕاپەڕینم ئەی دهۆکی ڕەنگینم زاخۆی قورس و سەنگینم شاری سوڵتان مزەفەر بە دوژمن دەبەین زەفەر بۆ هەڵەبجەی شەهیدم بەحسی کردی تەهدیدم دوژمن پاس بدەی بفڕی شاری کوردانە کفری شاری کوردانە کفری. قوربانم. ئەم ژیانە بۆ وایە نازانم چی ڕوویدا، ئەم ژیانە وایە نازانم چی ڕوویدا، سەیری هەر لایەک دەکەی دڵت دەردەی بە کچێک، ئەو کچە بێوەفا ڕەبی بە قوربانم ماشەڵا بێ بەخوایە. ئەمڕۆکە زۆر نەخۆشم عەیب بووم دەنگم نا بۆ دانی سویدی یادی لە یادەندا من دانیم خۆشەوێ بەبێ پێچ و پەنا ئەو دانیم لێ نەمرێ ئەو دانیم لێ نەمرێ هەتا دنیا دنیایە چی دوژمن بە تۆ بێ ناپیاوە لەو دنیا چی دوژمن بە تۆ بێ ناپیاوە لەو دنیایە پێشکەش بە مامەدانی بۆی نەکەم لایە لایە تازە ئەمن پیر بوویمە و بیلا کەلکم نەمایە ئێستا دانی سویدیم کورە لە جێگای خۆم دانایە وەڵا لە هەمیان باشتری لە هەمیان باشتری بەوەی کەم بە تەنیایە تازە من پشتت دەگرم بەخوا دەستورم دایە بەخوا بڕیارم دایە. خۆشەویستی ئەو دڵەم بەرخە گیان ئێستاش هەر تۆی وەک شەنسێک بۆ من دەرچووی یا نەسیبی یا لۆتۆی قوربانت بم مەندە گیان هەر بە خۆت وەستای فۆتۆی کوڕی مەردم خۆش دەوێ بە وێنەی حەمەی چەتۆی پیاوی مەردی لەگەڵا دەڕوا وەک هێزی ناتۆی ئی بۆ جەستەی نەماوە وەڵاهی لەگەڵ تاتۆی وەڵاهی لەگەڵ تاتۆی قوربانێ بم. قوربانێ بم. خەم بەرۆژی گردوومە بۆی هێناوم شاڵاوی هەرچەندی لێی ڕادەکەم بە جەستەما ئاڵاوی هیچ خۆشیم لە خۆم نەدیت من لە تەمەنی لاوی ئی بۆ خۆشناو هاتووە جێگای ڕێز و سڵاوی هەر بۆ حەمەی چەتۆیە لەم شارەیا بڵاوی سالاری مام زەباری زۆر بۆیان کرد سەلاوی دەڵێن یەکێ پەیا بووە کاکە ناوی نڵایی. وەڵا هەتا بەیانیان گرتوویەتی کڵاوی، هەرچی ڕقی عەلی بێ دەرێم جۆتەک پێڵاوی. قوربانی قوربانی ئەمەش لە بەدڵی تۆیە بەخوای برام. بەشیلانم و چۆنی بەعەزێم و دیقازی بەبیرت بێ ئەو ڕۆژەی خۆت گۆڕی بووی نەمناسی بەشیلانم و چۆنی بەعەزێم و دیقازی وتم وا بووە بە پۆزی غار دەڵێی ناماناسی وتی بڕۆ دوورکەوە بۆچی وا بە قسە و باسی من جموری ڕیالم بە تۆش بەرشلۆنە و میسی هەر لەو قسانەدا بووین هەر لەو قسانەدا بووین وەرمان گرت و حەماسی لە بڕ باوکی هاتە دەر هەر بە گوتک و داسی بە دووم کەتن ئەڵاتم بەسەر ڕووتی و بێخواسی شکایەتیان لێکردم کەوتمە سجنی ئیحداسی شکایەتیان لێکردم کەوتمە سجنی ئیحداسی ئای لە دەردی دڵداری ناخۆشترە لە کابوسی زۆر بە دوای یار کەوت چی بکەم خودا نەینووسی یادی حەمەی چەتۆیە ئەشهەد و گەلێ خاسی بۆ حەمەی چەتۆیە ئەشهەد و گەلێ خاسی قوربانێ بم. کەسەکەم بە یادی چاپوکی ڕەحمەتی قوربانی گۆڕەکەت بم. برادەر تۆم لە یادە ئەگەر هەرچەند لێم دوور بی ئەگەر نێیتەوە بۆ لام لەسەر قسەی خۆت سوور بی خوا نەکا شتێک لێ هات کێشەی تاکەڕ بی دوور بی من تەفر و تونا دەبم دانی با گۆڕ بە گۆڕ بی برادەر بیرت دەکەم بۆچی دەبێ مکوڕ بی وەرە و بگەڕێ وەلام با چاوی ناحەز شوێر بی چاوی منە کاک حەمە پیاو دەبی ئا ئاوا بی من بەو کەسە دەڵێم پیاو وەکو هوێر فەرمان بی لە سایەی پێشمەرگەیە ڕۆڵەکەت بەچکە شێر بی هەرچی ئاژاوە شێرە ڕەبی قوربان هەولێر بی یاخوا قوربان هەولێر بی. لە شعوری ئێمەدا دنیا هەردەم ئاوایە ئەو کوردە خوایە بۆچی ئێستا کە باش گۆڕایە بە قسەی دوژمنانم بە قسەی دوژمنانم بەخوا هەولێر شێوایە یادی چاپوکت کرد یەو یادم لە دڵیدایە چاپوک بە ڕەحمەت بیە جێگای لە دڵمدایە بەخوا زۆر برادەرم بوو سوێن دەخۆم بەو خودایە بەخوا زۆر برادەرم بوو سوێن دەخۆم بەو خودایە ئێستا ڕەبی دەکوێر بم ئێستا لەشیان نەمایە چی دوژمن بە چابوکە ڕەبی ژێرە ئەیدایە ئەوەی کەرتی بێنێ ناپیاوە لەو دنیایە من چاپوکم دەناسی لەبەر شێرێ هەڵنایە بە یادی چاپوکی بە یادی چاپوکی خۆزگە لە ژیان مایە ڕەبی ئەو چاوە ژێر بێ ڕۆشن کرد لایە لایە بۆ دانی سویدی بۆ دانی سویدی بە دووری بێ لە بەڵایە من دانیم خۆشەوێ بۆ من پشت و پەنایە بۆیی بۆی خۆشناوی بۆیی بۆی خۆشناوی فەرقی نییە برایە من ئی بۆی دەنازم گەر لەبەر ژێر یەڵایە بۆ کاکە حەمەیە بۆ حەمەی هەر دەڵێم بۆ حەمەی هەر دەڵێم بۆ حەمەی چەتۆیە بۆ حەمەی چەتۆیە مەرد ڕوکنی دنیایە چی دوژمن بە تۆ بێ ناپیاوە لەو دنیایە بنەماڵەی مام چەتۆی شێرە کوڕیان تێدایە بەخوا من دەیانناسم لەبەر ژێر یەڵا زۆرە ناویان لە دنیادایە ئەو تڕاکەی بیوەستێنە هێشتا بیستەقەمایە قوربانێ بم دانیەکەم کەسەکەم.